مرزان خوشحالم لە بابەتی ئەمجار دا باسی بابەتێکتان بۆکەم ئەکتیڤیتی لۆک چیە لە فەیسبووکە بەشێکی زۆر زۆر گرینگە زۆر دەمێکە داوام لێ بکەن کە باسی ئەو بەشەکەم سەرتا ئەچینە سێتینگی فەیسبوک سێتینگ پریڤێسی پاشان سێتینگس لێرەدا بەشێکمان هەیە دێنە خوارەوە تا ئەگەن بەم بەشە نووساوە ئەکتیڤیتی لۆک دێنە خوارەوە تا ئەم بەشە لە یو ئینفۆرمەیشن ئەکتیڤیتی لۆک پاشان دینە سەرەوە ئەم بەشەم بەشێک هەیە ئەرچیڤ ئەو شتانەیە کە ئەرچیڤمان کردووە لێرە ستۆری ئەرچیڤ ئەتوانی بیدۆزیەوە لێرە بەشی ئەرچیڤە ئەو ستۆریانەی کە دادناوە ئەتوانی دایخی بە دوای 24 سەعات لەوێ نەمێننەوە لێرە ئەتوانی شتەکانت بسڕیەوە پاشان ئەم بەشانە ستۆری ئەکتیڤیتی بۆ نمە ستۆری هاوڕەکانت تۆ لایک و ڕیەکشین و شت بۆ داناون ئەوانەیە پاشان لێرە پێیج لایکس ئەو پێیجانەی لایکت کردوون پاشان لێرەدا فۆلۆوین فۆلۆوی ئەو کەسانی کە کردوتن ئەدت فرێند ئەوانی کە وەرت گرتوون یان ئەدت بۆ نادوون بەم زوانە بوون بە هاوڕێت ڤیدیۆ سێرچی بۆ ڤیدیۆیەک سێرچ کردووە سە هیچ ڤیدیۆیەکت کردووە سێرچ هیستۆری بۆ چی شتێک گەڕاوی ئەتوانی هەموویان بسڕیەوە لێرە کلێر هیستری بکە پاشان گروپ سێرچ بۆ چی گەڕاوی یۆر کۆمێنتس یانی ئەو کۆمێنتانەی تۆ کردووتن ئەتوانی لێرە بیان سڕیەوە چیت بەدڵ ببوونە کۆمێنت لەسەر چی کردو بچیەوە ناو کۆمێنتەکە باشان بیسڕیەوە یان لێرە بیسڕیەوە لەم بەشە نەمێنێ ئەمەش تڕاش هەر ئەوەیە یان ئەرچیڤ ئەمەش دەچێتەوە بەشی ئەرچیڤ پاشان لایک یان ڕیەکشن لایک شتی چی و کردووە ڕیەکشنی چی و کردووە گروپ پۆست ئەو پۆستەکان پاشان ئەم بەشەیان یو پۆستس مەنێج یو پۆستس لێرە هەر پۆستێکت کردبێت لە ئەکاونتی فەیسبووکت هەست پۆستێکت کردبێت لە ئەکاونتی فەیسبووکت پیشانیەیە ئەمە تا لێرە ئەتوانی پۆستەکان بسڕیەوە بۆ ئەمە بڵاو کردوتەوە ئەمڕۆ لێرە پۆستەکان لایک چی و کردووە هەر شتێکت کردووە لێرە پیشانیەیە یو پۆست بەس پۆستەکان پیشانیەیە ببورن ئەمە تا لێرەش پێت ئەڵێ ئەڵێ چی کردووە فۆتۆ ئەم ڤیدیۆت بڵاو کردوتۆ یان شتی تر بەرنامە شتی تر ئەمانە پۆستەکانە لێرە ئەکتیڤیتی تاک مەنێجی و تاکس بۆ نە کۆمێنتێک نووسیوە خەڵک مێنشنی کردویتەوە جوابی ئایتەوە لێرە هەموو شتەکانی تیایە بەشی مێنشن و شتانە پاشان دێنە خوار و ئەم بەشە زۆر زۆر گرینگە ئینتراکشن لێرە کۆمێنت چ کۆمێنتێکت کردووە هەمووی ئەبینیتەوە توانی لایک ڕیەکشن لایک چی و کردووە ڕێکشنی کردووە ئیتر ئەز ئە پۆست تایم لە هەموو بەشەکانی تیایە هەرچی شتێکت کردبێ لێرە پۆک پۆکی چێت کردووە ڕیڤیو سەیڤی چیت کردووە پۆستەکان ئیتر هەمووی تیایە ئەم بەشەش ببورن ئەنجا باشان ئەچینە بەشی هەشێکی تر ئەڵێ گروپس کۆمیونیتیز گروپ و شتەکان چیت کردووە لە گروپەکان چالاکیەکی دەبووە کۆمێنتەکان لە گروپەکان هەموو شتەکان پێ ئەڵێ باشان پرۆفایل ئینفۆرمەیشن چیت کردووە لە پرۆفایلەکە تا بۆ نە چیت داناوە لە بەشی هۆبیز لە بەشی ئەباوت لە بەشی پرۆفایل چیت زیاد کردووە کەی ڕەقەم شتیشت زیاد کردووە بۆ ئێستا من دەستکاری ئەباوتم کردووە لێرە هەمووی پیشانەیە چ بووکس چ کتێبێکت داناوە لە ئەباوتە گەیمز هەموو بەشەکان پاشان کۆنێکشن ئەمە ئەدت فرێند لێرە پێ دەڵێ شێت کردو بە هاوڕێ خۆ لێرە ڕیمۆ فرێند چێت سڕیوەتەوە کۆنێکشن فۆلۆوەرسەکانت پێیج پێیجانی کە لایکت کردووە شتانی کە حەزت لێیە لێرەش ئەکتیڤیتی سێرچی چیت کردووە دیسانەوە هیچ ڤیدیۆیەک سەیر کردووە هەموو بەشەکانی تیا ئەکسێس سێنس بۆن منە لە چ مۆبایلێک داخڵ بووی ئێستا لەم بەشە پیشانیە بۆ منە ئایفۆن هاو پلاس ئەتوانی لێرەوە لۆک ئاوتی کێوە دیسانەوە ئیتر هەموش ئەمە هەمووی زانیاری لەسەری نەکرد ڤیو ئەکتیڤیتی لۆک ئەمە هەموو چالاکیەکانتە هەر هەموو چالاکیەکانتە ئەنی چیت کردووە لایکت کردووە کۆمێنتی نووسیوە بۆ چیت کردووە هەمووی تیایە پاشان ئەم بەشی ئەکتیڤیتی لۆگە بە چەند ڕێگایە گەچین سێتین ئەکتیڤیتی لۆگ ئەمە ڕێگایەک ڕێگایەکی تر ئەچێ پرۆفایلی خۆتەوە پاشان دێ ئەم سێ نوکتە پاشان دێ سەر ئەکتیڤیتی لۆگ ئەچێتەوە هەمان بەش ئەمە ڕێگای دووەم ڕێگای سێم ئەچێ پرۆفایلی خۆت سێ نوکتەکە دا ئەگری پاشان ئەچێتە ڤیو پریڤێسی شۆرتکەتس لێرەدا دێ خوارێت تا ئەم بەشە ئەگەی ئەم بەشە نووسا هان یو ئینفۆرمەیشن سی یو ئەکتیڤیتی لۆگ ئەمە ڕێگای سێم ڕێگای چوارەمیش هەر لە پرۆفایلی خۆت سێ نوکتەکە پاشان ڤیو پریڤێسی شۆرتکەتس لێرەدا ئەم بەشە بکە نووساوە پریڤێسی لێرە سی مۆر پریڤێسی سێتینگ ئەتباتەوە سێتینگی فەیسبووک پاشان لێرە ئەچیەوە ئەکتیڤیتی لۆک لە خواری خوارەوە ئەمە هەموو ڕێگایەکان بوو هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەکتان